لە ژێر ناونیشانی ئێستا و ئایندەی پەروەردەی تایبەت لە هەرێمی کوردستان، بەشی پەروەردەی تایبەت لە کۆلێجی بنەڕەتی زانکۆی سلێمانی وۆرکشۆپێکی سازکرد کە دوو ڕۆژ دەخایەنێت و چەندین سیمیناری منداڵەکە تێدا ناو پێشکەش بەخشەکە دەکرێت. ناو ئەو بەشە لەویا ئەخەوێ. مەبەست لێرە چییە؟ ناونیشانی وۆرکشۆپەکەمان ئێستا و داهاتووی پەروەردەی تایبەت لە هەرێمی کوردستان. مەبەستمان لە پەروەردەی تایبەت چییە؟ ئەو کەسانەن کە وەکو مناڵی ئاسایی نین یا گەشەیان سەریعە و خێرایە وەکو بەهرەمەندەکان و بلیمەتەکان، ئەمانەش بەرنامە و پڕۆگرامی تایبەت و مامۆستای تایبەتیان هەیە، چ ئەو مەنهەج و پڕۆگرامەی لە قوتابخانە خوێندنگاکان بۆ مناڵی ئاساییە، ئەمانە زۆر زۆر زیرەکن و بۆ بە ئەوانەش کە گەشەیان دواکەوتووە وەکو مناڵی ئۆتیزم، داون سیندرۆم، ADHD، ئەوانەی بیرکۆڵن، شەلەل دەماغ، بۆ ئەوانەیە. ئێمە ئێستا لێرە باسی ئەوەکەین ئەم دوو ڕۆژە لە کوردستانە بڵێین وەزارەتی کاروباری کۆمەڵایەتی کە پەیمانگای نابینا و نابیستان و پەیمانگای هانا و پەیمانگای ئاوات و کۆمەڵی لەمانەیان هەیە چی پێشکەشەکەن و لە وەزارەتی پەروەردە چی پێشکەشەکە و ڕێکخراوەکان چیەکەن و ئێمە لە زانکۆ دەورمان چیە کە ئێستا من بەشەکەی ئێمە مامۆستا بۆ ئەوانە ئامادەکەین و ساڵێکە دەرەچن تەخەڕوجەکەن لە چوار زانکۆ هەیە ئینجا خبرەی ئێران و ئەوەی کە پێویستیشە لە هەموو دنیا هەیە چی بکەین پلان دابنێن بۆ ئەوەی هەنگاوێک هیچ نەبێ پەروەردەی تایبەت لە هەرێمی کوردستان بچێتە پێشەوە جەنابت دەزانی مناڵانی خاوەن پێداویستی تایبەت وەکو پێویست پەروەردە ناکرێن. توێژەران و بەشداربووانی نێوخۆ و دەرەوەی وۆرکشۆپەکە، ئەنجامدانی ئەم جۆرە سیمینار و وۆرکشۆپانە بە پێویست دەزانن تا دکتۆر و پسپۆڕانی پەروەردەی تایبەت زانیاریەکانیان ئاڵوگۆڕ بکەن و چارەسەری گونجاو بۆ نەخۆشیەکان بدۆزنەوە. ئەم ڤۆرکشاپ و سمینارانە زۆر گرنگە، بۆ گرنگە بە خاترەوە کە زۆربەی خەڵک ئاگاداریان زۆر کەمە، دانیشیان زۆر کەمە، ئاگاهی ئاگاداریان زۆر کەمە لە بواری نەخۆشیەکانی دەروونەوە. منداڵەکە ADHD هەیە، ئۆتیزمی هەیە، بنەماڵەکەم نازانێت چی بکات ئاشفتە دەبێت سەردەرگوم دەبێت نازانێت بۆ کوێ بیبات چی لەگەڵا بکات چه مامەڵ لەگەڵیا بکات بۆ لای چه کەسێ بیبات یا ممکنە فەرد چون ئاگاداری زۆر کەمە لە بواری نەخۆشیەکانی دەروونە و ممکنە منداڵەکە زەجر دەکێشێت ناڕەحەت دەبێت بۆ هیچ کو نایبات یا نازانێت بیبات یا ئەیشارێتەوە قایمی دەکات پنهانی دەکات بۆ هیچ کو نەیبات ئەم سمینارە و کارگاگەلە، ئەم ڤۆرکشاپانە، ئەم ئاگاهییە، ئەم دانشە بە خەڵک، بە مانای واقعی کەلام بە خەڵک ئەدات، ئاگاهیان ئەواتە سەر، دانشیان ئەواتە سەر و لە بواری نەخۆشیەکانی دەروونە و بە ڕەوشی چاکتر و باشتر مامەڵە لەگەڵ ئەکەن و سەرکەوتووتر بن. بەڕاستی وۆرکشۆپێکی زۆر زۆر باش بوو ئەمە یەکەم وۆرکشۆپە کە لە زانکۆ بکرێ من تەسەورم نەکرد کە لە کوردستانە شتێکی وا بەڕێوە ئەچێ فرسەتێکە کە پسپۆڕان هەم پزیشکی مناڵان هەم پەروەردەی تایبەت پەروەردە خۆی لەگەڵ دکتۆری دەرونی پێکەوە یەکتری ببینن لەگەڵ مناڵان و دایک و باوکی ئەو مناڵانەی کە خۆدا خاوەن پێداویستی تایبەتن بۆ ئەوەی پلانن دانێن بۆ بۆ ئایندە چۆن ئەم مناڵانە یارمەتی بین چۆن ئەم بوارە پێشخەین لە کوردستانە ئەگەر هەنگاوی یەکەمیش بێ وردە وردە بێ بەرەو پێشەوەی بەرین. کەسانی نابینا و نابیست و بیرکۆڵ، هەروەها ئەو کەسانەشی کە بە زەحمەت فێر دەبن و کێشەی زمان و قسەکردن و شڵەژانی ڕەفتاری و کۆمەڵایەتی و جوڵە و هاتوچۆیان هەیە، پەروەردەی تایبەت دەیانگرێتەوە. بڕیار وایە لە دوو ڕۆژی ئەم وۆرکشۆپەدا بە بەشداری سێ دکتۆر لە زانکۆکانی کۆماری ئیسلامی ئێران و چەند دکتۆرێکی ناوخۆ، دە سیمینار لەسەر پەروەردەی تایبەت پێشکەش بکرێت. دواتریش ڕاسپاردە و پێشنیازەکانی هۆرکشۆپەکە ئاڕاستەی لایەنە پەیوەندیدارەکان بکرێت تا ئاستی پەروەردەی تایبەت لە هەرێمی کوردستان بەرزتر بکرێتەوە. ڕاستی حەمەئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.